پەیامێک بۆ قوتابیانی دەرچوو. یادگارە شیرینەکانتان بۆ هەتایە لە دڵمان دەمێنێتەوە. سەرەڕای ئەو فشار و گرفتانەی لە ماوەی خوێندنتان لەم زانکۆیە هاتۆتە بەردەمتان، لە کۆتاییدا ئەو بەشەی گەشتەکەتان تەواو کرد بە دەستکەوتی گەورە و یادەوەری جوان. مای خۆشحاڵیە من پێتان بڵێم شانازی دەکەم بە هەموو دەستکەوتەکانتان بە درێژایی ساڵانی خوێندنتان و ڕێز و پێزانینی زۆرم هەیە بۆ هەموو ئەو دەستکەوتانە. ڕێگەم پێ بدەن سوپاستان بکەم بۆ ئەو سۆز و پەرۆشیەی کە پیشانتاندا بەرامبەر بە خوێندن و ئەو پەیوەندیتان لەگەڵ مامۆستایان و قوتابیانی دوای خۆتان و تەنانەت لە نێوان خۆشتان. ئێوە سەلمانتان کە هەمووتان لە پەروەردەی خێزانێکی دروستەوە هاتوون، بۆیە میراتێکی زۆر دڵخۆشکر و جوانتان لە دوای خۆتان بەجێهێشت بۆ قوتابیانی دوای خۆتان. لە کۆتاییدا داوەتان لێ دەکەم هەمیشە خۆتان وەکو نوێنەری زانکۆی نۆڵج ببینن و هەرگیز لێ نەگەڕێن بەرژەوەندی کەسی و خۆویستی ئەو دڵسۆزی و وێنە جوانەی لێرە فێری بوون لە کەدار بکات. ڕێگەم پێ بدەن پێتان بڵێم بە بەزەیی بن و چاکە بکەن لەگەڵ هەموو کەسێک کە دێتە ڕێگاتان، گەورە بیر بکەنەوە و گەشتبین بن لە هەموو کارێک کە دەیکەن، چکە داهاتوو بۆ ئەو کەسانەیە کە باوەڕیان بە جوانی خەونەکانیان هەیە. لەبیرتان بێ ژیان هەر ئێستا دەست پێ دەکا و باشترین وا بەڕێوەیە. زۆر سوپاس.